دەرباسی ناوە بولتانێ ببم ئیرۆ ڕۆژە جیهانەیە تەلەڤیزیۆنەیە ڕۆژە مەیەیۆنی وێ ڕۆژێ ئەز ڤەگەڕاندم بەری 22 ساڵان دەماکو من یەکەمین بولتانە نوچەیان دە یەکەمین تەلەڤیزیۆنە ساتەلیتێدا دە تەلەڤیزیۆنە مەتێڤیدا ڕۆژە 19 مەها پێنجان ساڵە 1995 پێشکەش کرد من وەکە یەکەمین بێژەری نوچەیان کوردی دە تەلەڤیزیۆنە کوردی ئەزمانیدا دەبینن بێگومان ژ بوو من تشتێکی خۆشە ئیرۆژی لەسەر وێ مژارەی میوانێ پرۆگرامە نوڕۆژ بووم کۆ گولیستان پێشکەش بکە من هەنێکی بەحسە دەستپێکە خۆیە ڕۆژنامەگەری و کارێ تەلەڤیزیۆنێ کرد کۆ بەری 22 ساڵان دەست پێ کرد گوت من دگەلەك تەلەڤیزیۆنادا کار کرد لێ بڕاستی تەلەڤیزیۆنە کۆ زێدە خۆتێدا ئازاد دەبینم تەلەڤیزیۆنە مەیە ڕووداوە یعنی ئیدی ڕوودا وەکە ماڵا منە وەکە ماڵا مەیە سەری مە پێ بلندە و بەرێ مەژی پێشە و خەباتی بەردەوامە ئیرۆ دەماک وەزاتم چاکەتێ خۆیە یەکەمین کۆم پێ بەری 22 ساڵان بورتانە نوچەیان پێشکەش کردبوو لە ماڵ مە خەرەژە ئەڵمانیا ئانێ وێ دەرێ بڕاستی عەجێبە ئەز لێ عەجێب مام یعنی دوو جاران ژە من فەرەحترم گوت چاوە من ئەو نوچە ئەو بولتەن دەوی چاکەتیدا پێشکەش کرد یعنی چاکێت پرۆدوسەری من محەممەد بەشارت کارە لەخۆ بکەش بەرکە هەنێکیش من قەلەوترە ئەڤ ڕۆژ لەمە هەموویان لە هەموو کارمەندێن تەلەڤیزیۆنێ و کۆنترۆل ژی دەبێژە لە مەژی پیرۆز بکە لە دەرهێنەر پرۆدوسەر هەموو ڕۆژنامەڤان و خەباتکارین ڕووداوێ و یێن تەلەڤیزیۆنێن کوردی پیرۆز دکم کامزی سۆچی وێ لەگەڵ مەبە لەویژی پیرۆز بە